بنای خوای خوێن بنای خوای گەورە و مهربان خوێندکارانی خۆشەویست لە وانە یەکەم لە بەشی پێنجەم بابەتی تەواوکاری بە خزمەتتان گەیشتینەوە کۆمەڵێ پرسیاری فیزیایمانە یەکەم گەشەکردنی ڕووەکەکان ئەمە پرسیاری یەکەمە باسی گەشەکردنی ڕووەکەکانەکە ئەڵێ گەشەکردنی ڕووەکەکانی نەمامگایەک جۆرێک لە نەمامی کورد دەفرۆشێت دوای چەند ساڵ دوای 6 ساڵ لە چاندنی دوای 6 ساڵ لە چاندنی نەخشەی ئچ داش یەکسانە بە 1.5 تی کۆ 5 بە ڕیسایەکدا دەنرێت بۆ تێکرای گەشەی ئەو جۆرە ڕووەکانەی کە بە سانتیم لە ساڵێکدا پێوەر بێت درێژی نەمامەکە 12 سانتیم بووە کاتێک چێنراوەتە لە کاتی چاندنیدا درێژی نەمامەکە چی بووە 12 بووە ئەو کاتە تی سفرە چونکە لە سەرەتای چاندنیا بۆ ئەو کاتە کات سفر بووە کە چاندووتەوەتە لەو کاتەوە ئەژمارە کرێت داواکاریەکانی ئەی درێژی ئەو نەمامە بدۆزە واتە نەخشەی ئێشتی دوای تی ساڵ دوو درێژی نەمامەکە لە کاتی فرۆشتیندا چەند بووە کەی فرۆشراوە دوای 6 ساڵ کە واتە دوای 6 ساڵ نەمامەکە درێژیەکەی بۆتە چەند خوێندکاری خۆشەویست ئێمە لێرە ئێجداشی داوە مادام ئێجداشی داوە کە واتە تەواوکاری بۆ وەرەگرم ئێچەکەم دەسەکرێت دێڵە تەواوکاری بۆ ئەمە وەرگرە ئێچەکاتە داتە تەواوکاری بۆ نەخشەکە تەواوکاری بۆ ئەمە کاتە 1.5 تی توان دوو لەسەر دوو کۆ 5 تی کۆسی ئەی باشە ئێستا چیم گەرەکە خاڵم گەرەکە بۆ ئەوەی ئەم سیە بدۆزم سی تەنیا بە خاڵە دۆزم لێرە چۆن خاڵ دروستەکەم لێرە دوانزەم هەیە لەگەڵ سفرە دوانزەم هەیە لەگەڵ سفرە سفرەکە ئەبێتە ئێکس دوانزەکە ئەبێتە وایەکەی کەواتە ئەکاتە سفر و دوانزە خاڵی سفر و دوانزە پاسەدانی نەخشەی ئێش دەکەن بەکاری دێنین بۆ دۆزینەوەی سی کەواتە بێ سفر و دوانزە دانە ئەم سفرە لە جیاتی تی دانە ئەم دوانزە لە شوێنی ئێچەکە کەواتە دوانزە یەکسانە 1.5 کەڕەتی سفر لە سەر دوو کۆ 5 کەڕەت سفر کۆسی ئەمە ئەڕوا و ئەمەش ئەڕوا سیەکەم یەکسانە بە دوانزە یەڵە بێ ئەم دوانزە لە شوێنی سیەکە دایبنە ئەوە نەخشەی بنەڕەتت بۆ دەرچوو نەخشەی ئێچەکە دووەم داواکاری ئەڵێ درێژی نەمامەکە لە کاتی فرۆشتنیدا چەندە لە کاتی فرۆشتنیدا ئەڵێ چی دوای 6 ساڵ کەواتێتی لە باتی تیەکە چەند دانەی 6 دێڵەتی 6م بۆ دانە ئەکاتە چەندی ئەکاتە 69 حاسیبە ئەنجامەکەی بدۆزە لە جیاتی تی لە نەخشەی بنەڕەت لە نەخشەی ئێجا 6 دانەمەوە ئەگەر خوێندکاری خۆی ئەم پرسیارە هاتەوە وتی بۆنە درێژی نەمامەکە لە کاتی فرۆشتنیدا چەند بووە ئەبێت و ئەمە بدۆزیتەوە واتە ئەبێ ئەیەکە هەر بدۆزمەوە کە ئەیەکەم دۆزیەوە ئەڕۆم ئەمە لێرە 6ەکە شمەیە ئەم ژمارە بگۆڕێت کێشەت نییە لە شوێنی تیەکە دای دەنێ ئەمە پرسیاری یەکەم گەشەکردنی ڕووەکەکانی نەمامگەیەک باش ئەڕوێنە سەر چی نمونەی دووەم نمونەی دووەم ئەڵێ چی ئۆتۆمبیلێک لە ترافیک لایت وەستا بوو کاتێک گڵۆبی سەوز دەرکەوت ئۆتۆمبیلەکە بە تاودانی 2 مەتر لە چرکەیەکدا دەرچوو لە هەمان ساددا ئاگادار بە تەماشاکە ئەمە دوو ئۆتۆمبیلم هەیە لەم پرسیارە ئۆتۆمبیل و ئۆتۆمبیلی بارهەڵگر بەمە بیناسەوە ئۆتۆمبیلێک لە ترافیک لایت وەستا بوو ئەمە پرسیارەکە بەمە بناسەوە ئەمە ئۆتۆمبیلەکە کە وەستاوە تاودانەکەی دووە ئۆتۆمبیلێکی بارهەڵگر لێی تێپەڕ بوو لەوەی کە وەستاوە بە خێرایی نەگۆڕ بڕەکەی دێیە ئەمە هی بارهەڵگرەکەیە کەواتە خێرایی بارهەڵگرەکە دێیە تاودانی ئۆتۆمبیلەکە چەنە دووە تێم لێرە بەم شێوازە حلێکم یەکەم ئەنووسم ئۆتۆمبیل ئۆتۆمبیلەکە ئەیمەیە ئەیەکەی چەنە دووە ێ باشە لەمرە ئاگادار بە لە تەواوکاری بە پێچەوانە تیتە خوارەوە واتە تاودان ئەبێتە خێرایی ئەبێتە لادان لە داتاشتا و لادان ئەبووە خێرایی ئەبوو چی خێرایی ئەبوو تاودان ئێستا تاودان تەواوکارێکی بۆرگم ئەبێتە خێرایی خێرایی تەواوکارێکی بۆرگم ئەبێتە لادان واتە ئەی ڤی ئێس کەواتە ئێستا دێم من لێرە ئەیەکەم چەنە دووە تەواوکاریە بۆ دوو وەرەگرم ئەوێتە ڤی ئەوێتە دووتی تەواوکاریە بۆ دوو تی وەرەگرم ئەبێتە ئێس ئەوێتە تی توان دوو ئەمە تا ئێسەکە ڕۆیشتوو دووەم تێمە سەر بارهەڵگرەکە بارهەڵگرەکە خێرایەکەی دابێم خێرایەکەی چەندە دا کەواتە ڤی تی ئەکاتە دا
تو كاريبو ورقم ايوتا استي استي يكاتا داتي ام دو اسي يكسانا كم واتا تي تو ان دو يكسانا بدتي ام داتي او ما او ديو ايوتا سالب داتي تي بهاو بش ورقم ايوتا تي كم دا تي يكسان يبا صفر شو كات دا بي صفر بي تي اكاتا دا او كاتا كات دو زيو او تي كم دو زيو الشباب بيان ام تي بينيرا اگدار با تاودان خيراي لادان اوتومبيلكا تاوداني داوپيم بدو تاوكاري كما لادان امش خيراي داوپيم بيك تاوكاري كما لادان هل دو لادان كي يكسان كم هر دو يس كي يكسان كم تيم بو درچه تي دي ام دلكيو دانم سيبا سيب سيارگين الي اي دياري كو دواي چن متر اوتومبيلكا دگاتا بارال گرگا كواتا عمل کیو دانم او دلی اتومبیل کا دغه ته بار هغه دل اتومبیل کا دانم لکیو دانم ل اس کا کواتا دک دانه د دوجا کا د چنه صف دوم الی چی خیرای اتومبیل کا د بیت چن کاتک دغه ته بار هل گره کا خیرای اتومبیل کا کواتا ل وی اتومبیل کا دانم کاتا دوتی دو ک رد اکاد بیست زوزور آسان تو رسم شی بگری هوا نمونه دوم سیم او شيوية والله بتنيا جمارة كان مقرراو بقى ما تشبو حلكم اما كان بابا جيان شوار ام شوارين شيا ان اوتومبيلا كي كواتا اما ايا علي تاودان اي اكاتا شوار في اكاتا شوار تي اس تي اكاتا دوتي دوجا اما شوار تي تو اوكاري كاتا دوتي دوجا اما كيترين بار هالغركالي دوانزا يا خيرايا كي دي دوانزا اكاتا دوانزا تي يلا دوانا يكسانكا دوتي دوجا يكسانا بدوانزتي أليم دوتي سالب دوانزتي يكسانا بصفرتي هاو بش وقرا دوتي كم دوانزة تي يكسانا بصفر ورناقري نمرد تي أكاتا شش أروي لا أي لكو دايني نمرد دايني تي شش دوجا سي وشش دو كرا سي وشش أكاتا حفتا ودو أما قيدريش لكو دايني لا فيا كدايني أكاتا شوار كات شش أكاتا بيستو شوار أو نسامة أي في إس أي في اس اما لتاودانا او اي لتا تاشداوا اس في اس في اي هل اقريتوا اقا داربا اما برسياري يكو دو سي ارونا برسياري شوار الف روكي اك دواي بريني ماوي هزارو سيسو بانجا لسر را روكي وستا هستا فروكي قل خالي وستانا وبتاوداني كي نقور در چوبو ماوي سی چرکه پیش استانی خیرایکی چند بو لکاتی استانی دا دیم لیر با بگیر اما چی داو پیم فروکه یک دوای برینی اونا اما ایسا اگه دار با لسر روکه استا فروکه گل خالی وستان بتاو دانه که نگو دا چی بو ماوی چنه سی چرکه اما شکاتی داو پیم اما تیکم چنه سیه واتاتی اما سر یکم اما چی داو پیم ایس ابی بیکم ایس الان في يكسانا بتوكاري بو اي بتوكاري اي وي غراوي تا اي تي بو اي تي وري غراوي تا اي تي تو اندو لسرد هو هرسيكي اما بو تا في اما اي كي بو تا في فوغش فيكش بو تا تشي عفوا اما اسا اما تشيا اما اسا باشا كين لي رباب يعني الان 1350 او اسا كا 1350 يكسانه با ايكا وكوي او ايا تيكا چن ماني با بجان تيكا سي ماني لسر دو سي دو جا كاتا نو صد دابش دو كاتا چوار سو پنجا اي اي كاتا هزار و سيسو پنجا لسر چوار سو پنجا اكاتا سي كاتا چي سي ام ايه چيه بيگمان ام ايه تاودانا ام ايه چيه تاودانا و تاك داوي تاودانا كا ام ايه تاني تيم ايه كا ليره دانمو ايه كا لكيو دانم ليره دانمو كواتا اكاتا چي تيم لا في دانم يالي دي داني عرزي خود من بو خيرايا كي غرق مالي دي دانم في تي يكسانا بس سي تي يلا يسا تي اكم داو بيم چانا سيا سي كارت سي اكاتا نوك او غلامي كوتاي او غلامي كوتاي اتواني برغاي خيراش حليكين او رغاي خيراكا تشمبو نساوا بوم پرسيارا لي خيراي يكسانا با دو لیکدانی دوری لسر کات ای دوری کم چنه دو کرتی 1350 لسر کات کم چنه سی در چه چن ولامی کوتای ولامی کوتای نو همان ولام خون کاری خوش است کات رگای خیرات دروستا اگر ایسه بو من لیره دو شماره 1350 لگل سی
اگر داو اگر امانه گورا اگر امانه گورا او کاتا غلامکت هر همان غلام راز درچه اما لیره ام خیرای زور درسته ام دو جماره هر چند بگوره خیرای کت ارگا ده دو لیگ ده اندوری لسر کان است بونه من ام پرسیارم حل نکردو تو دوانی حل شیکی لیره حل من نکردو بلان پیشتو خوما حل من کردو همان غلام درکا بخیره هاوشی وی چوارم الی فروکه یک دوای برینی ماوی 500 متر لسر رو روکه استا فروکه لخالی وستان بتاودانی که نگور درجو با ماوی چنی 20 چرکه کواتا خیرای کاتا چی کاتا دو لیگدان دوری لسر کات دو کارتی 500 لسر 20 کاتا چنی کاتا 50 اگر به همان شیواز شیکار شی بکم همان ولامم دست دکه همان ولامم دست دکه وریابا امر ریزبندیه ای وی اس لمرا زور زور آسانه دوباره که کمو بسریعی بود اما وی اکاتا ای وی اکاتا تاوکاری بو ای تاوکاری بو ای اکاتا ای تی ای تاوکاری بو ای تی اکاتا ای تی دو جا لسر دو او ایسا ای اما داو پیم ایسا دوریا ایسا که دا انم 1350 یک سانه سی تی اکاتا گی داو پیم سی دو جا اکاتا 900 900 لسر دو اکاتا 450 ای اکاتا 1350 لسر 450 او ای اکم بود در چو سیه داواکاری چیه خیرائی داوی ام خیرائی اکا ام ایم دوزی تو چنه سی کواتا کاتا سی تی تی اکم چنه سی سی کواتا سی اکاتا نو او شی کارکی روی پرسیاری دواتر اما پرسیاری پیدا چونوی بشا اما شهر بشای کی بشای کی نیو بشا هر دی خیرائی کشم بود نوساوا الی خیرائی اوتومبیلیک خیرای اتومبیلک سیا اما خیرای داپیم بو کات یک شوفیر ک پیل بریک نا ام پرسیاره بم بناسره و خدمت ناو رنگی سوس کات یک شوفیر ک پیل بریک نا او ام پرسیاره دوای دو چرکا ما او کم چنه تی کم چنه دوا خیرای ک شمه وی اگدار بسیا راوستا اگر وادا نا تاودانی اوتومبیل کن نگور لماوی بریک گرت نکدا او تاودانو او دوریا بریویتی بدوزا لو کاتی بریکی گردو تاوستا او دیما یکم یکم با بگن لکاتی بریک دا لکاتی بریک دا وی اکسان بسی و تی اکاتا صفر چکا لکاتی بریک دا وستا او تی اکم صفر فواتا دیم علیم وی اکاتا تاوکاری بو ای تاوکاری بو چی بو تاودان وی اکات تاودانی ای تاوکاری بور گروه تا وی ای چون تاوکاری ای تی کوسی ای لیره وی اکم چنه سیا ای اکم نیا تی اکم چنه صفرا کوسی ای لیک دان صفر صفرا گا سی اکات چنه سی او سی اکا روم لنقشه وی داینم او نقشه ویم دست کود کواتا نقشه وی اکات چی ای تی کوسی ای تی کوسی سمن او ایم ماو جانی روم ایر بابا گیان الیم باشه لکاتی راوستان دا اولی دوای دو چرکه اتومبیل که راوستاو لکاتی راوستان ابی گمان اتومبیل که وستاو خیرای کاتا صفر تی کم دو کواتا وی تی اکاتا صفر لباتی ام وی چند دانی صفر دانی ولا شونی تی اکا چند دانی دو دانی اما او که شکه دا لشونی وی اکا صفر لشونی تی اکا دو کوسی او سی اکا نخشکه و دو زیمان دو یالا بیا با بگیم اما اکاتا چی دو ای کوسی سیکا اویتا او دویتا سالب سی ای اکاتا سالب سی لسر پانزا ای اکاتا سالب پانزا ای اکاتا چی سالب پانزا باش اما سالب پانزا سالب پانزا سالب پانزا کل فیکا دانا کواتا فیکم بکامل دست کرده اویتا پانزا تی کوسی سالب پانزا تی کوسی سالب پانزا تی کوسی باش اما تاودان دست کوتا آگدار به تاودان سال پانزه بگمان تاودان به سال بنابی بوی تنیا مجبکی ورگرم مکاتا پانزه اما تینا ایر بابگیان دوریه که داوی دوریه که واتا استی استی یک سانه با تاوکاری بو وی تاوکاری بو چی بو وی دی تاوکاری امون بورگره مکاتا یک سال پانزه تی دو جا لسر دو کو سی تی بگمان لیره دوری دکات نقشه لادان کاتی تی بکات چنی بکات دو یلا بیا تی که دوم بودان ری رسی صفره تی دو کم بودان کدای تی لماوی دو چرک دا غلامک یکات سی غلامک یکات سی اما شی کارکی اگر گرک ما بی بخیره تاودان یکسان با
دینە سەر ڕێگا خێراکەمان تاودان یەکسانە بە خێرایی لەسەر کات. خێراییەکەم چەنە با بە گیان سیە، کاتەکەم چەنە لە ماوەی دوو چرکاسی لەسەر دووگاتە 15. ئەوە تاودانمان دەستکەوت. دینە سەر دووری، دووری یەکسانە کات لە یەکدان خێرایی لەسەر دوو، کاتەکەم چەنە بێگومان دووە، خێراییەکەم چەنە سیە، دوو کەڕەت سی ئەکاتە 16، دابش دوو ئەکاتە سی. ئەوە بە ڕێگای خێرا هەردوو وڵامەکەم دەستکەوت. خێراکەیشی زۆر زۆر بێکێشە و هیچ گرفتی نییە. گومانت لەوە نەبێ هەر خێراییەکم نووسە لەیرە کێشەت بۆ دروست ناکا. ئەگەر خێرایە کێشەی بێ من لەیرە داینووسم و لە مەلزەمەکە داینانەم و بۆ تۆ شەرحی ناکەم. هاو شێوە داوای تاودان و دووریەکە، تاودان ئەکاتە خێرایی لەسەر کات. خێراییم چەنە 20، دووریەکەم چەنە 4، 20 لەسەر 4 ئەکاتە 5 لە 4 چرکە. دووریە کاتە کات لە یەکدان خێرایی لەسەر دوو، کاتەکەم 4، خێراییم 20، دابەشی دوو، 4 کەڕەت 20، 80، 80 دابەش دوو 40. وە خێراییەکە ئەوێ لەبەر کەی جوانیش لەبەری کە بۆی لەبیرت دەچێ. ئەمە بڵێ لە پرسیاری بریک گرتن، بریک گرتن ستۆپ گرتنە، ئەمە هەردوو خێراکەیەتی. ئەرە لە پرسیاری دواتر ششم، ئۆتۆمبیلێک بە تاودانێکی نەگۆڕ بڕاکەی، بە تاودانێکی نەگۆڕ ئەمە ئەیە بۆ بڕینی دووری 150 مەتر بەڕێکەوت. یەکەم، ئۆتۆمبیلەکە بۆ بڕینی ئەو دووریە چەند کاتی پێویستەواتە داوای تیەکە. تێم یەکەم ئەڵێم بابگیان ئەی تیەکاتە سێ شکۆوە سێ، ئەوە چییە؟ تاودانە. تەواوکارێکی بۆرگرم ئەوێتە ڤی، ئەوێتە سێتی. تەواوکارێکی تری بۆرگم ئەوێتە ئێس، ئەکاتە سێ، سێ لە سێتی دووجا لەسەر دوو. ئەوە هەرسێکی بە تاودان. یەڵی سە ئێستی ئەکاتە چی؟ سێ لەسەر دوو تی تواندوو. ئێسەکەی داوە پێم چەنە 150. دووری هەمیشە لە شوێن ئێسدایەنم. 150 یەکسانە سێ لەسەر دوو تی تواندوو. دوو کەڕەت 150 300. 300 دابەشی سێ ئەکاتە 100. تی دووجا ئەکاتە 100. تی ئەکاتە 10. تەنیا موجەبەکەی وەرم چوو کات بە موجەبە. بی ئەڵێ خێراییەکەی لە کاتی گەیشتنی دەبێتە چەند؟ خێراییەکەی لە کاتی گەیشتنی دەبێتە چەند؟ واتە داوای ڤیەکاکە ڤی تی یەکسانە بە سی تی. تیەکەم هەیە دەیە سێ کەڕەت دە ئەکاتە سی. کاتە چەندێ؟ دەکاتە سی. ئاگادار بە ئەم نمونەی شەشە بۆ ساڵی 2021 2022 ئەمە تەرک کراوە، ئەمە تەرک کراوە بۆ واتە بۆ ئەم ساڵی خوێندن. ئەم پرسیارە داخل نییە. وێنەی ڕوونکردنەوە ئێفداش بدا داواکاری لەسەر ئێفە بێت. ئەم زانیاریانە بخوێنە چکە لە دوو بۆ سێ نمونە ئیشم باپیت. ئەگەر ڕسمەکەت ئێفداش بێت، ئەگەر خوارەوەی ئێکس بوو، خوارەوەی ئێکس ئەوە ڕوو لە کەمە، سەرەوەی ئێکس ئەوە ڕوو لە چییە؟ ڕوو لە زیادە. واتە لە خوار ڕسمەکەت خوار لە ئێک خوار ئێکس بێ، ئەوە نەخشەکەت ڕوو لە کەمە. ئەگەر لە سەرەوەی ئێکس بێ، ئەوە نەخشەکەت ڕوو لە زیادە. لەسەر تەوەری ئێکس بێ، ئەوە یا گەورەترین کۆتایی خۆجێ یا بچکترین کۆتایی خۆجێ. گەورەترین کۆتایی خۆجێ ئەگەر لە موجە بۆ بڕا بۆ سالب، بۆ بچکترین کۆتایی خۆجێ ئەگەر لە سالب بۆ بڕا بۆ موجەب. لە کاتی خۆیان باسەلین ئەمە بەسمان چی؟ ئەمە خاڵی شلۆ ماوەی قۆپاو ئەکاتە ماوەی ڕوو لە زیاد. واتە لە ڕسمەکە لەکوێ ڕوو لە زیادەوێتە؟ ماوەی قۆپاو. لەکوێ ڕوو لە کەم ئەبێتە؟ قۆقز. ئەی خاڵی وەرگەڕان لەو خاڵەیە کە زیاد بۆ کەم گۆڕاوە، یان کەم بۆ زۆر گۆڕاوە، یا کەم بۆ زیاد گۆڕاوە. ڕسمێکی بگرە، زۆر زۆر استفادەی لێکەیەمە. ئیسەتێنە سەر لەم نمونە ئەوەندە ڕەنگە سوودی نێ، بەڵام لە نمونەکانی ترا استفادەی زۆر زۆر لێکەم لەو تێبی نییە. خوێندکاری خۆشەویست ئاگادار بە ئەمە ڕسمی ئێفداشی داوە پێم سێ پرسیارەکە ئەڵێ چی؟ ئەڵێ وێنەی ڕوونکردنەوەی ئێفداش، واتە ئەمە ئێفداشە، ئێف نییە. ئەمە یەکەم پرسیارەی خوێنم ئێفداشم بداتێ لەوە بەشی چەند؟ بەشی 5. ئەڵێ وێنەی ڕوونکردنەوەی ئێفداشی بەرامبەر بەکار بێنە بۆ وەڵامدانەوەی پرسیارەکان کاتێ ئێف بۆ یەک یەکسانە بە سفر. یانی ئەگەر ئێکسەکەم یەک بێ، وایەکەم چەنە؟ وایەکەم عفوان، ئەگەر ئێکسەکەم یەک بێ، وایەکەم چەنە؟ وایەکەم سفر. ئەم خاڵی پێم داوە داواکاری یەکەم. ئەڵێ لاری نەخشەی ئێف لە خاڵی ئێکس یەکسانە بە سفر بدۆزە. فێر بەلێرۆ لاری دەکاتە بەهای وای. هەر کاتێ ڕسم ئێفداشی دا ئێکسەکەی پێدا، لاری ئەکاتە بەهای وای لەو ئێکسە.
اسا من اكس كم صفر بي واي كم كان سالب سي كواتا ام اكس انا بسالب سي دوم كي بيني ام ل اف داشا اكاتب بهاي واي اكاتب بهاي واي كا لكيو لو اكس هو خوي دايتي اسا ما اكس صفر لا ري كم كان سالب سي اي اجر اكس يكبر لا ري كم كان سالب شوان اي اجر اكس دوبي لا ري كم كان اما تانيه هر أكاتا سالب سي هر أكاتا جي سالب سي أي أقر إكسا كم سي بي لا ريكم چن لا ريكم صفرا باش دوم هاو كيشي ليكو تيرون كدنوي نخشي إف لخالي وداوي هاو كيشاكا هاو كيشي ليكو هاو كيشي ليكو تيوسين بدوشتا يك إم دو خال إيه باشا خوي خالك إي داوي بيوم لبرسيارة كي يكو صفر هو خالك يكو صفر اي لا ري شو انا دوزم او لا اكس يكسانه بيك الا اكس يكسانه بيك اما يك واي كم كنا سالب شوار كواتا ام يكسانه بسالب شوار اي و ام سالب شوار خالك شميه روم ياس بياساي واي لدرك دن واي يكسانه ام اكس كم اكس يك او كشك دوزم الين واي كم صفر يكسانه سالب شوار اكس كم يك سالب شوار ليك دان اكس اكات سالب شوار اكس سالب شوار ليك دان سالب يك اكات موجب شوار اجدار ما او خاصك او نقشي بنوات او نقشي هاو كيشي ليكو سي على براور بكل نيوان اف بو دو اف بو يك اف بو صفر براور بكل نيوان اف بو دو اف بو يك اف بو صفر بيك ما خوين كاري خوشوز كاتي على براور بك ما بس او يك كامني غورترا كامني بيشترا باشا يمدين ام صفر يك دو بزام هالك اف بو صفر رسمك اكويد اخوان اف بو يك رسمگار اكويد اخوان اف بو دو رسمگار اكويد اخوان اگر وينا كم كوت اخواري اكس كواتا الرسم كم رولا كم بونا رسم كم تشي ل صفر و يك و دو وينا كم رولا تشي الرولا كم اي باشا حب ياخد اوا تقريبا بيجي كاك اما رولا كم الا تسال دو تي اما بي اخوارو اوا انا بي اخوارو تماشا كاتي اكس كات صفر بي شمارك جورترا كاتي أبيتا يك جمارك بيشتري بيتو كاتي أبيتا سي جمارك بيشتري بيتو حتى تو جمارك شكر رولا كما حتى إكس كانت جورة بي بهاي واي كت كما كا شكر تو علي رولا كم آه تما شاكا أما رولا كما آه آوا تما شاكا أما بونا بو صفرة أما بو دو هرتي تخوار واتا هميشة بو سال بكان بو خوار رولا كما كواتا علين شي الين اف بو صفر جورتر لا اف بو يك جورتر لا اف بو دو او براور دكيت اف بو صفر جورتر لا اف بو يك جورتر لا اف بو دو بس ما قام هم يا الاخوار او سي خاله رولا كما ما دام رولا كما بمشي وازيه اتوين بلي اميك صفر اميك امدو تابي تخوار رولا كما كواتا اف بو صفر جورتر لا اف بو يك جورتر لا اف بو دو ها بار نوع البوت كم دوا شاكا اما چنت يا صفر اما چنت يا يك اما چنا دو صفر قورتر الى چي لا يك يك قورتر الى چي لا دو اف بو صفر قورتر الى يك اف بو يك قورتر الى دو اتا بيت اخوارو اما اتا برو دبان قورتر الى صفر ليك قورتر يك لا دو جورة ترتشكو نقشة كترولا كما رينا دوا كاري شوارم على أجر إف داش يكسان بي إكس دوجا كم دو إكس كم سي هو نقشة إف بدوزة نقشة كيف بدوزة إف هو إف داش يداو بيم يلا تاو كاري بو مرجرة أكاد يك لسر سي إكس سي جا كم دو إكس دوجا لسر دو دو لقال دو الرأي أيوة إكس دوجا كم سي إكس كوس خالك ما يا خالك كأنه ودمان خاله كم كنا يكو صفرة لشويني أم إف كان داعني صفر داعني لشويني همو إك سكان يك داعنا لشويني أم يك لشويني أم يك لشويني أم يك سي يك سانة با ينزل لسر سي يلا برو لشوين سي كداعنا رو أو نخشي بنا رتد دسكوت أو نخشي بنا رتد دسكوت راستو هلا كان
راست ولکان لە 24 دەستی پێ دەکا 24 لە هەموو نەخشەیەکی بنەڕەت بۆ نەخشەیەکی زۆر ڕادار پلەئێن بریتی لە نەخشەیەکی زۆر ڕادەدار پلەئێن کۆیەک ئەمە یاساکەمە توانەکەم کۆیەکەم کەواتە ڕاستە ڕادەدارێکمە بێ ئەوێتە ڕادەدارەکە پلەکەی کۆیەک ئەبێت کەواتە ئەمە ڕاستە دووەم ئەگەر ئێف نەخشەیەکی زۆر ڕادەدار بێ و نەخشەیەکی بنەڕەتی تاقانایە کە چەماوەکەی بەچی ئەڕوا بە خاڵی بنەڕەتە ئەمەشە ڕاستە خالی بنەڕەتە بڕوە ڕاستە سێ 26 ئەگەر ئێف ئێکس و جی ئێکس دوو نەخشەی بنەڕەتی ئێف بن ئەوە ئێف ئەکاتە جی کۆ سی کاتێک سی چی ژمارەیەکی ڕاستی بێ ئەمەشە ڕاستە کاتێک تەواوکاری بۆی کاتە کۆ سی 27 هەڵەیە ئەمە دوو نەخشەیە ئەڵێ توانین بۆ دوو نەخشە تەواوکاریەکە دابەشە بێت ئێمە تەواوکاری دوو نەخشەمان نیە هەڵەیە پرسیاری 28 بۆ هەر نەخشەیەکی ئێف تەنیا یەک نەخشەی بنەڕەت هەیە ئەمەشە هەڵەیە بۆ نەخشەی بۆ هەموو نەخشەیەکی ئێف تەنیا یەک نەخشەی بنەڕەت نیە بەڵکو بەپێی بۆ نەتوەڵی ئێکس دوو جا کۆ سی ئەمە نەخشەیەکە ئەم سیە تۆ حیسابی خۆت کە چی ژمارەیەکە مالانیە ژمارەیە کەواتە مالانیە نەخشەمەیە توانی لە باتی ئەم سیە چوار ئەم سیە چوار دانەی حەوت دانەی جار چکە داتە شاوڵی دەکاتە سفەر فەنکاری خۆشەویست بەم جۆرات نەکۆتایی وانە یەکەم تا وانەیەکی دیکە بەخوای گەورەتان دەستبێری خواتان لەگەڵ